ئامادی عبدالله کوری عمر لە ساڵی 98 دامەزراوە و زیاتر لە 6000 قوتابی شش بۆ 6000 قوتابی تا ئێستا تەخەڕوجی کردووە و ئەو قوتابیانەی کە لەلای ڕێژیرێن ئەبێ شەشی سەرەتاییان تەواو کردبێ و خوێندنەکەمان خوێندنێکی ئەهلیە شەهادەیەکی ڕەسمیمان نییە و دوای کەسە کە تەواویەکە لە ئۆرگانەکانی کۆمەڵی ئیسلامیە درێژە بە کار و ئیشی ئیسلامی ئەدا بۆ خزمەتکردنی ئاینی پیرۆزی ئیسلام. ئەمڕۆ ئەوەی کە تەخەڕوجی کردووە 115 کەس تەخەڕوجی کردووە بە خوشکان و برایان و ئەمە دووهەم ئاهەنگمانە ساڵی پار و ئەمساڵیش ئەمە دووهەم ئاهەنگمانە کە سازمان کردووە ئەو کەسانەی کە تەخەڕوجەکەن.